درنگانێکی شەوی ڕابردوو ئاگر لە چیای گۆژە بەردەبێت و جەستەی ئەو چیای کە سلێمانی لە ئامێزی خۆی گرتووە بریندار دەبێت. هەل لە سەرەتای ئاگرەکەوە تیمەکانی بەرگری شارستانی و هێزە ئەمنیەکان و تیمە خزمەتگوزاریەکان بۆ کوژانەوەی ئاگرەکە گەشتنە چیای گۆیژە. شان بەشانی ئەوان تیمی ڕۆژنامەوانی کورسادنی و سەرقاڵی ڕووماڵکردنی ئەو ڕووداوە بوون و چەند جارێکیش ڕووبەڕووی مەترسی بوونەوە. بڕۆن. بەڵام ئاگر هات. بەڵێ، ئەوە تا ئەوە ئێستا هێزەکان پێیان وتین ئاگر هاتە لای ئەو شوێنەی کە ئێمە کۆنترۆڵین. ئەگەر هاوکارم دلێر جۆڵە لەگەڵم بێ لەم دیوی کاگلێ لێرەوە دەڕۆین تا بزانین ئەو ئاگرە. بەڵێەوە ئاگرەکە هاتە خوارەوەی شاخی گۆیژە، ئەوە بناری گۆیژەی گرتووە. ئەو ئاگرە فراوانە لێرە، ئەو ئاگرە لێرەیە. بەڵێ، ئێمە دەبێت لەبەرەوەی ناتوانین زیاتر ڕووماڵ بکەین. ئاگرەکە تەواو نزیک بووەتەوە لە شوێنی ئێمە، دەبێت ئەم ناوە جێبێڵین. لەبەرەوە ڕووماڵەکە کۆتایی پێدێنین، چونکە ئاگرەکە زۆر نزیک بووەتەوە لێمان. لەبەرەوەی ئۆتۆمبیلەکانیشمان لە مەترسیان. ڕەشەبا و زۆری ئاگرەکە و سەختی ڕێگاکە بۆ گەیشتن بە ئاگرەکە هۆکار بوون بۆ ئەوەی ئاگرەکە زیاتر تەشە نەبسێنێت و ئەرکی ئەو تیمانەش کە لە چیای گۆیژە بوون گرانتر کردبوو بۆ کۆنترۆڵکردنی. هەر زوو تیمەکانی پۆلیس توانیان چەند کەسێک دەستگیر بکەن کە گومانیان هەبوو هۆکاری خستنەوەی ئاگرەکە ئەوان بووبێتن. هەموو تیمەکانی بەرگری شارستانی لێرەن، لەبەرەوەی ڕەشەبایەکی زۆر بەقوەتە، ئاگرەکە زۆر بە فراوانە. لە ئێستادا تیمەکان سەرقاڵن، ئێشتا کۆنترۆڵ نەکراوە. دەکرێت کە ئەو ئاگرە بە زووبەری لێ بگیرێ بەوەی ئەو ڕەشەبایە بەرڵاوبوونەوەی خراپەت. بەڵام براکانمان لە تیمی بەرگری شارستانی کارێکی زۆر باشیان کردووە. ئێستا لاکان هەمووی هاتوون کە هیمەتێکی دەسەجەمعی خەڵک بکەین بۆەوەی بەری لێ بگیرێ، چوشکە شوێنەکە وایە کە ئاوی زۆر نەگات. ئاگرەکە هەتا کاتێ پەڕی دەکرد زیاتر دەبوو. نزیگەی 490 بۆەوەی چەند هاوڵاتێکە و گەڕی گرتو دوای زیاتر لە 5 سەعات هەوڵی بەردەوام توانرا ئاگرەکە کۆنترۆڵ بکرێت. بەڵام زیانێکی زۆر بەرگۆیژە و ژینگەی سلێمانی کەوت. هەر یەکە لە بەرگری شارستانی و سەرۆکایەتی شارەوانی سلێمانی سکاڵا لەسەر ئەو چەند هاوڵاتیە تۆمار دەکەن کە دەستگیر کراون. ئەو کەسانەی کە ئەو دەسەگیرە شوێنەی کە ئەمڕۆ داوای کردوەتەوە خۆشبەختانە لەلایەن پۆلیسی سلێمانی دەستگیر کراون، سوپاسیان ئەگەین. وە لێرۆ ئەمەوە زۆر زۆر سوپاسی بەڕێبەراتی پۆلیسی سلێمانی بکەم، بە تایبەتی چالاکی مەدەنی کە بەڕاستی پێشمەرگا ئاسا هاوکارمان بوون کە ساڵانێکی زۆرە شاخی گۆیژە جودێکی باش کراوە لەلایەن شارەوانی سلێمانیەوە بۆ ئەوەی کە بتوانین ئەو ڕووبەرە سەوز بکەین. لە ساڵانی ڕابردووە کاری زۆری بۆ کرا، بەڵام بەداخەوە ئەمشەو بەهۆی غەڵەتی چەند هاوڵاتیەکەوە تر بە هەر هۆکارێک بێت بۆ هۆی سوتانی بەشێکی زۆر لە شاخی گۆیژە بە مەزەناکری لە 3400 زیاتر بێت کە ژمارێکی زۆر داری دیاهەیە کە ساڵانێکی زۆرە خەریشین کە ئەمە نیسبەتێکی سەوزایی باشی بۆ سلێمانی دابین کردبوو، نیسبەتێکی باشی لە ئۆکسجین بۆ شاری سلێمانی دابین کردبوو. بەڵام داخی گرانوشتە ڕووی ئەمە شەو هەر کە دوایەوە تیمەکانی بەرگری شارستانی کاک عەمیدیار ئاگاداری کردین وەکو شارەوانی سلێمانی بە هەموو تەنکەرەکان و ئەوی کە لەبەردەستمانە هەبوو لە قەفارەتە هەموو هاتووینەتە مەیدان. هەرچەندە ئاگرەکە کۆنترۆڵ کرابوو، بەڵام سەر لە بەیانییەکەی لە کاتی ڕووماڵێکی کورسات نیوزدا جارێکی تر ئاگر لە گۆیژە بەربوو. ئەوەش بەهۆی بوونی پاشماوەی ئاگرەوە بوو. بەڵام هێزەکانی بەرگری شارستانی و پۆلیس جارێکی تر گەڕانەوە شوێنی ئاگرەکە، بەڵام ئەمجارە توانرا بە تەواوەتی کۆنترۆڵی. زۆرجار لە وەرزی گەرما و شکبوونی گیا و پاوانەکان ئاگرکەوتنەوە ڕوودەدات. بەشێکی زۆر لەو ڕووداوانەش دوای لێکۆڵینەوەکان دەرکەوتووە کە هاوڵاتیان هۆکار بوون بۆ کەوتنەوەیان، کە بەشێکیان لەبێ ئاگایی بۆ بەشێکیشان بە ئەنقەس دەیکەن. بۆیە هۆشیاری دەدرێتە هاوڵاتیان کە ئاگاداری پاراستنی ژینگە و پاشەڕۆی ئاگر بن بۆ ئەوەی نەزیان بەرژینگە بکەوێت نەخۆشیان ڕووبەڕووی یاسا و لێپێچینەوە بن. ئارام عەبدوڵا، کورسات نیوز، سلێمانی.